سکاڵا خانمان لەگەڵە سکاڵا ئەم کاتەت باش. باشتر بۆ تۆ ئەم کاتەو باشی تۆ سەرجەم کارمەندان دەست خۆشیتان لێ ئەکەم. زۆر زۆر سوپاست دەکەم سکاڵا خان باشی ان شاءاللە. زۆر سوپاس ئێوە چۆنن؟ یاخوا باش بی سکاڵا خان وەڵا ئێمەش زۆر باشین سوپاست دەکەم لە کوێوە لەگەڵمانی؟ لە چوارتاوە. لە چوارتاوە سەر هەردوو چاوانم سوپاس بۆ پەیوەندیەکەت گیانەکەم. سپاست دەکەم وەڵا لە هەوڵی لە هەوڵی ڕەمەزانەوە خەریکم ئەمشەو بۆم وەرگیراوە. دەی الحمدللە کەوا ئەمشەو پەیوەندیەکەت وەرگیرا من زۆر دڵخۆشم کاتێک کۆڵت نەداو هەر پەیوەندیت کردو تاوەکو پەیوەندیەکەت وەرگیراوە. زۆر سپاست دەکەم سپاس بۆ ماشەڵا تۆش. زۆر جوانی. زۆر زۆر سپاست دەکەم ئەو بەقوربان. جلانەشت زۆر لێیە ماشەڵا. دەستەکانت خۆشبێ چاوت جوانە زۆر سپاست دەکەم. من خۆم زۆر حەزم لە جلی کوردیە وەڵا. وەڵاهی ئەمنیش زۆر زۆر هیوایەتم جلی کوردیە پێم خۆشە هەر بە جلی کوردیشەوە دەربکەوم. وەڵا ماشەڵا زۆر لێ دێ. زۆر زۆر سوپاست دەکەم دەستت خۆش بێت چاوت جوانە خۆت چاوەکانت جوانە من جوان دەبینی دەستت خۆش بێ سوپاست کاک دەکەم. ببورە سکاڵا خان فەرموو بچینە لای ڕەنگەکان. با ڕەنگی سوور بێ وەکو جلەکانی تۆ. زۆر زۆر سوپاست دەکەم دەستت خۆش بێ کام ژمارە؟ با ژمارە دوو بێ. بەسەرچاوم ژمارە دوو لە بۆکسی سوور ئەوجا سکاڵا خان ژمارە دووش ئەمن زۆر حەزم لە ژمارە دوویە بەڵێ یعنی ژمارەکەش هەر بە کەیفی من بوو سپاس پایتەختی دەکەم وەڵا پایتەختی وڵاتی چیک ناوی چییە؟ وەڵا ئەو پرسیارە زۆر قورسە ئەوانی پێشترم هەمووی ئەزانی بەڵێ ئەوانی پێشتر پرسیارەکانی ترم ئەزانی هەنێکی بەس ئەمە زۆر قورسە ئەگەر ئاسانکاریەکم بۆ بکەی ئیختیار. ئاسان کا زۆ بزانم ئەتوو چ دەڵێی. وەڵای چیک. چیک؟ پایتەختی وڵاتی چیک چییە؟ وەڵایی نازانم لەخۆمەوە نازانم چی بڵێم. باشە ئاسانکاریت بۆ دەکەم تۆکیۆ یان پراگ؟ تۆکیۆ یان پراگ یان پراگ تۆکیۆ ئەڵێم. تۆزێ بیری لێ بکەوە سکالا خان. با ئەو تیاک بێ فرانکە پراگ پراگ با پراگ بێ. با پراگ بێ با وەڵامی ڕاست ببینین. بەڵێ پایتەختی وڵاتی چیک پراگە دەستت خۆش بێ سکاڵا خان دەستت سوپاس بۆ خۆش بێ زۆر پەیوەندیەکەت. مەمنونم.